هێندە جوانی وەک فریشتای قەت تووڕەبوونت لێنایە تۆ بۆ بە خەنجەر لێم دەدای کە خۆت گوڵێت لە دەستدای ئێ بۆ بە خەنجەر لێم دەدای کە خۆت گوڵێت لە دەستدایە کێوان من بە نیگایەک لە چاوەکانت تێدەگا کێوەکو من بە چرپایەک لە هەست و سۆزی تۆ دەگا کێوەکو من بە نیگایەک لە چاوەکانت تێدەگا کێوەکو من بە چرپەیەک لە هەست و سۆزت تێدەگا کێوەکو من بە چرپەیەک لە هەست و سۆزت تێدەگا ژیان باش خاوە جوانە دەیتر تووڕەبوون بەسە بەسە دەبەسە دڵ بەخۆی بەرگە ناگرێ تاقانایە و بۆ یەکەسە بەسە.